ڕێگادا دەڕۆیشتم بێستانی گندۆرەم بینی هەروەکو دەزان ئێستا فەسڵی گندۆرە و شفتی و تەرۆزی و اینجا ئەو شیناییانە ئەوەندە جوانە لە ڕێدەیان بینی اینجا هاتمە ناو شیناییەک پرسم بە ساحیبەکەی کروچی بڕۆنە نایە بەس بەخۆی پێخۆشنەوە بۆ قسەمان لە بۆ بکاتن دەمێ گندۆرەی زۆر خۆشە ها بەدەستی خۆم لێ بکەمەوە تاقی بکەمەوە بەس نازانم چیان خۆشە چیان ناخۆشە ئەلێ چەقۆمان پێیە چەقۆشمان پێیە ئەوە باشۆنیە باشە ئەگەر ئەوڵا شتەش چاکە کات خۆ چەقۆکەم دێنێت چەقۆکەم دێنێت خۆ یعنی زۆر تامەچی دیکە هەیەگەرێت و شتە چیە بخۆی بەدەستی خۆ لێ بکەیەوە ئای وەڵا دەستان خۆش بیتن بریانانیشمان پێ بە گندۆرە و نان و ئەوانە زۆر خۆشە هاوینیە هاوینی بەخۆران زۆر خۆشە سێ کیلۆ دەبیتن یعنی شەکە بەس ئەی ماشەئەڵڵا ماشەئەڵڵا زۆر خۆشە زۆر شیرین بەتام